گەرانە لەوەی حکومەتی عراق کەمتر خەماوەکو تاوەکو ئێستا هیچ جۆرە هاوکاریەکی مادیان پێشکەش نەکردوون و بەدەم ئازار و نەهامەتیەکانیانەوە نەچوونە. لەگەڵ دەرکەوتنی داعش و پەلهاویشتنیان بۆ نێو خاکی عراق و داگیرکردنی چەند ناوچەیەك لەلایەن ئەو تاقمە تیرۆریستەوە، تاوانی گەورەی وەک جینۆساید و کوشتنی ژن و منداڵ و بەکۆیلەکردنی کچانی کوردی ئێزدی و تاڵانکردنی ماڵ و مولکی هاوڵاتیان ئەنجام دران و بە سەدان خێزانی کوردی ناوچەی موسڵ بەو هۆیەوە ئاوارەی هەرێمی کوردستان بوون و لە کەمپەکانی تایبەت بە ئاوارەکان نیشتەجێکران کە کەمپی عەربەد یەکێکە لەو کەمپانە و دەکەوێتە سنووری پارێزگای سلێمانیەوە. حکومەتی هەرێمی کوردستانیش سەر ڕێی و قەیرانەی لەلایەن بەغداوە بەسەری داسەپێنراوە بەردەوامە لە پێشکەشکردنی هاوکاریەکانی بەو خێزانانە. حكومتي عراقي هتن هما اي مسؤول نديت يا بس حكومتي عراقي وبرلماني عراقي بس روج انتخابي فقط روج انتخابي بين النف مواطنة بري وزع كينوس اصوات بكرينو نظام تشيك النفوس ضعيفة او ايش كم هاتين فيدريش سيماهاش خاصة مخلق الشنغال ما اي مسؤول حكومتي مركزي نديت فيدري تشتي كم اش حكومتا يعني اي كاتيتا قدمان دين او منظماتي انساني حكومتي اقليم كردستان ديني خوش مرة فاكر اما مواطن البان درادة رونش دين و جي دانا ما نوان ربعك الشعب العراقي نازح الاقليم كردستان اقليم كردستان جي او قدرت نينا هموكي بعيشيني متي مركزي كزنا هاتوا نوتوا دوا كاريتان چيا يعني هيتش كسمان نبيني وحتا استا عيش ياري كاريوكو وحش كسنا كردو مويرا بس وەکو حکومەتی هەرێم بۆمان کردووە. ئاوارەکانی نێوکەمپەکە بە ڕوخساری پڕخەمباری و هەناسە ساردیەوە نیگەرانی خۆیان بەرامبەر هەڵوێستی بەغدا دەربڕی و ڕایان گەیاند تاکو ئێستا هیچ جۆرە هاوکاریی مادیان پێشکەش نەکردوون و بەدەم ئازار و نەهامەتیەکانیانەوە نەچوونە. تۆ وەکو دانیشتوویشی ئەم کەمپا ژیان لە نێو ئەم کەپلەدا چۆنە؟ لە نێو ئەم خێمێدا ژیان چۆن دەگوزارێت؟ وەڵای ژیان نییە، ناخۆشە، گەرمە، زۆر گەرمە. خەلک زۆر هەیە بەیانیان بڕۆ بۆ نەخۆشخانە، ئەبینی سی چل مندال لەوێ نەخۆشن لەبەرچی لەبەر ئەو گەرمە. ئەوانە هەرەموو لایلۆنن، بانکە دابەش نەکردێن، بەردە دابەش نەکرێ، سەلاجە نییە، گەرمە. وەزعەکە هیچ وەزع ناخۆشە. حکومەتی عێراق هیچ یارمەتی ئەو کەمپای نەکردێ، کەمپی عەربەد. بس حکومت هریم کردستان یار مدی کرد. اگر بوتن کاجمیری چی کم جیان لم کم بدا بری تسر او هست به نهامت کانی جیان دکید دانشتوانیم کم پا اما جبوج لکنو دلین تاکو استا حکومت عراقی هیچ هاوکاری چی نکردون هر لمی برشو داوال لبغدا دکن که بزوترین کاد هاوکاریان پی بگینید بو اوی بشک لخمو برینەکانیان ساڕێژ ببێت. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک، کەمپی عەربەد. دوای کۆنترۆڵکردنەوەی شاری سلۆک هەڵمەتەکانی شەربامان بە مەبەستی کۆنترۆڵکردنەوەی